خۆشەویستان لە بۆ سوپەکەی ئەمە پێویستمان بە پیازیە، باشە حەسەب چەند کەسن لە ماڵێ. ئێستا من ئیشم بە نیو پیازی هەیە، ئەو نی پیازەی وەکو دەڵێم دەبی پارچەکانی زۆر زۆر وردبی لە بەرەوەی ناو سوپەکەی بزربی. دەشتوانی پیازی تێ نەکەی، دەتوانی پیازی powder ی تێکەی، ئەوەشیان بەدڵی خۆتە، بەڵام پیازی تێدابی سوپی مریشک زۆر زۆر خۆشە. ئێستا لێرە هەنگاوی دووەم پیازەکەمان دەخەینە سەر، چاوەڕێ دەکەین پیازەکەمان هەتا تۆزێک دەمری یاتە لەناو ڕۆنەکەی، بەس نابی بشتێ، ئاگرەکەت دەبی زۆر زۆر هێواش بیت. لێرە چمان هەیە؟ ئارد. یەک دقە. سەبر سەبر ئاردی بۆ زیاد دەکەین. کەواتە هەنگاوەکان چ بوو؟ زەیتی زەیتونیان کەرە، ئەوجە پیاز، ئەوجە ئارد. ئاردەکەی نابێت زۆر زۆر بی. یەکسەر کە ئاردەکە بووە کڵۆ کڵۆ ئاوی لەسەر دەکەین. ئاگادار بن دەبێت ئاوتان لابێ بە هەموو شێوێ. ئاوە جوان حەلیکەندەوەی شل بێت دایمە سوپەکەتان. خەستی و توندی سوپەکەش بەدەست خۆتانە، بەڵام چەندی دەستت لەسەری بێ کەمە. زۆر باشە. ئێستا ماجی و خەیتێ دەکەن، دەتوان بەس خەیتێکەنەوە بەدڵی خۆتانە. تۆزەک ماجی، تۆزەک خوێ. جەماعە سوپەکەمان زۆر زۆر ئاسان بۆ خۆشەویستان. دوای ئەو سنگە مریشکەی پارچە دەکەین، تێی دەکەینە ناوی، لەگەڵ کە ئاوەکە گەرم بوو تۆزێک شعرێشی تێ دەکەین. دەین لێرە سوپەکەمان ئەویش وا تقریبا چەند جوان و خەستە، سیرکەن. لێرە چ دەکەین؟ شعریەمانەیە، بەدڵی خۆت ئەو شعریە نیوە هەموو سوپێشی زۆر زۆر تەندروست زۆر خۆش. ئەو شعریە چاوەڕێ دەکەین 5 دقێک ئاوا حتا نەرم دەبێتەوە. ئەو جە سینگە مریشکەکەمان هەیە، باشە ئەوها بەدەست لەبەر کوڵایە زۆر ئاسانە. طبعا ئەوە سوپی ڕێستورانتەکانی پێ دەڵێن، بۆ بەربانکیش زۆر زۆر بەسوودە.